سڵاو قوتابیانی خۆشەویست ئینشاءالله هەمووتان باش و سەلامەت دەبن بەڕێزان ئەوە ڤیدیۆی هەفتەمی دەرسی ئەدڤانس کۆست ئەکاونتینگە لەو ڤیدیۆ دەست بە چاپتەرێکی نوێ دەکەین بە ناوی پرۆسس کۆستینگ سیستەم لەو چاپتەرەوە ئەمە دەخینین بزانین چ جۆرە کۆمپانیایەک تەطبیقی ئەو سیستەمە دەکا و شێوازی تەطبیقکردنی ئەم سیستەمە کووە ئینشاءالله هەمووی باز دەکەین بە تەفاسیلی. Process Cost Accounting General Procedure. In the Process Costing System, PCS, the unit cost of product or service is obtained by assessing total cost to any identical or similar units of output. The cost of unit calculated by dividing total costs incurred by the number of units of output of production process. In the manufacturing process costing setting, each unit receives the same or similar amounts of direct material, direct labor, and manufacturing overhead costs. Process cost system is the cost center to which costs are assigned. It is usually department, but it could be a process or an operation. Costs accumulated by a cost center are divided by the number of units produced in that cost center to compute the cost per unit. بەڕێزان process costing system عادەتەن ئەو سیستەمەیە لەو کۆمپانیانە تەطبیق دەکرێت کەوا بە شێوەیەکی زۆر ئینتاجیان هەیە و ئینتاجەکانیان یا بڵێن وحدەی ئینتاجکراوەکان هەموو بێک دەچن و ژمارە ئینتاجەکەیان زۆرە و بەردەوامیشن لە ئینتاج و تەحویلی بازار دەکەن. ئەو کۆمپانیایانە عادەتەن کۆمپانیای خواردەمەنیەکان لە خۆی دەگرێتەوە، ئەو کۆمپانیایکەوە مەشروبات غازیەکان دروست دەکەن، یاخود ئەو کۆمپانیایکەوە مەوادی خاوێنکردنەوە ئینتاج دەکەن، یان ئەو کۆمپانیایکەوە مەوادی بۆ نمونە ئەو کۆمپانیایکەوە دەرمان و دروست دەکەن. ئەوانە ئەو کۆمپانیان کە بە شێوەیەکی زۆر بەرهەم دەینن و بەرهەمەکانیان هەموو بێک دەچێت. خۆی تۆتەڵ کۆست کو دەبیندێتەوە لەو جۆرە کۆمپانیانە؟ ئەو کۆمپانیانەی کە ئەو بەرهەمانە دروست دەکەن بە چەند پرۆسەیەک دەڕوات بەرهەم دروستکردنەکانیان. بە چەند پرۆسەیەک جا ئەو پرۆسەیە پێی دەڵێن دیپارتمنت، لە دیپارتمنتێک کە بەرهەمێک دروست دەکرێت شتە دیپارتمنتێکی دیکە. لەوانەیە بۆ نمونە ئەگەر بێ تەماشای وەکو بڵێن بپسی وەربگرین بۆ نمونە، ئەو بپسیە هەتا دروست دەکرێت بە چەند دیپارتمنتێک تێپەڕ دەبێت. یعنی لەبەرەوەشە پێی دەڵێن پرۆسس کۆستینگ سیستەم بە چەند پرۆسەیەک تێپەڕ دەبێت بەرهەمەکە هەتا تەواو دەبی. تۆتەڵ کۆستی ئەو بەرهەمانە کو دەبیندرێتەوە؟ هەر دیپارتمنتێک کۆستی خۆی هەیە لە کۆسسنتەرێک کۆ دەبێتەوە، ینی هەر دیپارتمنتێک کۆسسنتەرێکی هەیە، لەو کۆسسنتەرە کۆستەکان کۆ دەبێتەوە. کاتێک کە کۆبووە ئەو جەدا بەشی ژمارە ئینتاجکراوی ئەو دیپارتمنتە دەکەن بە تەنها، ئەوجا هەر دیپارتمنتێک بەجیە. بۆ نمونە ئەگەر بێت و بینم بە میثالێک وازحی بکەم، ئەگەر بێت و ئەمن چیپس نمونە وەڵبگرم، potato chips manufacturing company. ئەگە کۆمپانیای دروستکردنی چیپس وەکو نمونە وەڵبگرم، بۆ نمونە ئەو چیپسە هەتا دروست دەبێت بە چەند پرۆسەیەک تێپەڕ دەبێت. ئەم لێرە سێ نمونە وەڵدەگرم، سێ پرۆسە ئینتاج وەڵدەگرم وەکو نمونە. پرۆسەیەکمان هەیە یاخود بڵێن دیپارتمنتێکمان هەیە پێی دەڵێن preparation. تەمام؟ preparation department. پاشان لە preparation department تەواو دەبێت دەستە دیپارتمنتی دووەم، ئەویش پێی دەڵێن بۆ نمونە cooking، برژاندنی پەتاتەکان. پاشان لەوێ تەواو دەبێت دەستە بەشێکیکە کە تەواو بوو دەستە بۆ نمونە دەڵێن packaging، ئەو بەشەی کە لە کیسە دایدەنێن یان لە قوتووی دادەنێن ئامادەی دەکەن، packaging department. ئەوجا دیپارتمنتە زیاد یان کەم مشکلە نیە، بەس ئەم لێرە وەکو نمونە سێ دیپارتمنتم وەرگرتیە. دەبان ئەگەر تەماشا بکەین ئەو سێ دیپارتمنتە هەر دیپارتمنتێک دایرکت ماتریالی خۆی هەیە، دایرکت لیبەرە و ببورە مانیفەکچرینگ ئۆڤەرهێدی خۆی هەیە.
بە هەمان شێوە لەو دیپارتمنتە بە هەمان شێوە دایرێک ماتریاڵی خۆی هەیە، دایرێک لیبەر و مانیفەکچرینگ ئۆڤەرهێد ئی خۆی، ئەوەش بە هەمان شێوە. و هەر دیپارتمنتێکیش تی ئەکاونتێکی تایبەت بەخۆی هەیە بە ناوی work in process. ئەوەش بە هەمان شێوە حسابێک تی ئەکاونتێکی خۆی هەیە بە تایبەت بەخۆیە و بە ناوی work in process ئەو بەشە، ئەوەشیان بە هەمان شێوە. تەمام؟ ئەگەر بێت و ناویان بینین لە حیسابات لە قەیدەکان دەڵێن work in process لە ناوکەوانە preparation department، بۆ نمونە دەڵێن work in process لە ناوکەوانە cooking department یان work in process لە ناوکەوانە packaging department، بەوەی جیایان دەکەینەوە. طبعاً هەر بەشێک لەو بەشانەش cost centerێکمان هەیە. cost center ئیشی چییە؟ cost center ئیشی کۆکردنەوەی کۆستە. بۆ نمونە total کۆستی بەشی preparation $1000. تەمام؟ چەند یونتی ئینتاج کردیە؟ بۆ نمونە 2000 یونتیشی ئینتاج کردیە. کۆست پێر یونتەکەی دەکات چەند؟ کۆست پێر یونت لە بۆ ئەو بەشە 1000 دا بەشی 2000 بکەین دەکا 0.50 سنت. بەنسبەت کوکینگ بۆ نمونە کۆسنتەرەکەی تۆتال کۆستەکەی $5000 بی. تەمام؟ و 2000 وحدەشی ئینتاج کردی لۆ دەڵێن 2000 ئەمە دەڵێن گریمان لێرە بە 2000 وحدە دەستی پێکردی، ئەو 2000 تەواو بووە و نەقلی کوکینگ بووە، لێرەش تەواو دەبی نەقلی پاکجینگ دەبی، بەو شێوەیە. دابەشی بکەین ئەوەش دەکا 2.50 سنت، ئەوە کۆستی یونت کۆستی بەشی کوکین. بەنسبەت پاکجینگەکەش تۆتال کۆستەکەی بۆ نمونە 3000 بی، ئەگەر یونتی ئینتاج کراوەکەی 2000 یونت کۆستەکەی دەکا 1.50. ئێستا یونت کۆستی ئەو چیپسە چەندە؟ تۆتال یونت کۆستەکەی چەند دەکا؟ دەکا 4.50 سنت. تەمام؟ ئەومانە چی هێنا؟ ئەوانەی یونت کۆستی هەموو دیپارتمنتەکان کۆ دەکەینەوە، دەکا کۆستی ئەو چیپسەی کە دروستکرایە. طبعاً ئەو 4.50 زائیدی ئەوەی دەکەین نسبەیەک لە قازانج profit percentage، ینی بۆ نمونە بڵێن $1 قازانجمان بی، بۆ نمونە کۆیان دەکەینەوە لە بازار سێلینگ پرایسەکەی دەڵێن 5.50 سنتە، ئەوە سێلینگ پرایسە، بۆندە دەفرۆشین. ئەو وەکو میثال. ئەوەی لێرە پێویستە بیزانن ئەوەیە پرۆسس کۆستینگ سیستەم وەکو بڵێن لە ناوەکەی ڕادیارە ئەو بەرهەمەی کە دروست دەکرێت ئەگەم لاحەزە بکەم بە چەند پرۆسەیەک تێپەڕ دەبێ یان بە چەند دیپارتمنتێک تێپەڕ دەبێ. لێرە پرۆسس کۆستینگ سیستەم کۆستی هەر دیپارتمنتێک بەجیا دەبینتەوە. کو دەبینتەوە لەبەرەوەی کۆست سنتەری هەیە، سنتەرێکە ینی خڕکردنەوەی کۆستەکانی هەر دیپارتمنتێک بە تەنها. پاشان کە هەری دیپارتمنتێک بە تەنهامان دیتەوە دێن کۆیان دەکەینەوە تۆتال کۆستەکە دەردەچی و دەتوانین کۆستی یونتێک ببینەوە کەەوە ئینتاجمان کردێ لە کۆتاییدا. و ئەوەشی خۆشە ئەو پرۆسێ دەتوانین تهدید بکەی کۆستی کۆسپێرینتی هەر یونتێک لە بۆ هەر بەشێک چەندە. مثلا پریپریشنمان هەیە، کوکینگمان هەیە، پاکجینگ، یان دەتوانین بڵێن کولفەی ئەو چیپسە لە بەشی کوکینگ $2.50، ینی معلوماتی وردت دەداتێ. تەمام؟ ئەو بەنسبەت پرۆسس کۆستینگ سیستەم بەنسبەت ئەو سلایدەی کە لێرە باسی کردیە. و دەڵێن هەر بەرهەمێک کە ئینتاجیش دەکرێ لە کۆتایی مەسەن بۆ نمونە ئەو $4.50 لە بۆ هەموو بەرهەمەکان وەکو یەکە، لۆ لەبەر ئەوەی هەر بەرهەمێک وەکو یەک هەمان مقداری هەمان ئەماونتی دایرێکت ماتریال وەردەگرێ، ئەوەتە receive the same or similar amount، هەمان مقداری دایرێکت ماتریال وەردەگرێ و هەمان دایرێکت لیبەرە و هەمان manufacturing overheadشە.
ئەوە بەنسبەت وەکو بڵێن هێلکارێک لە بۆ تێگەیشتنی کە پرۆسی ئینتاج کو دەڕوا و وەکو ئەمە تەطبیقی پرۆسی کۆستینگ سیستەم دەکەین. لێرە دێ جیاوازی دەکە لە بینی جۆب کۆستینگ سیستەم و پرۆسس کۆستینگ. دەڵێ جۆب کۆستینگ عادەتەن ئەو کۆمپانیە تەطبیقی دەکات کەوا پرۆدەکتەکانی distinct identifiable units of product or service, for example, custom-made machines and houses. Catchy process costing, masses of identical or similar units of product or service, for example, food or chemical process. وەکو باسمان کرد لە چاپتەر یەکەم گوتمان جۆب کۆستینگ عادەتەن ئەو کۆمپانی کەوا بەرهەمەکانیان شازە یاخود لە دوو بە گوێرەی تەڵەب ئیش دەکەن وەکو چێ وەکو ئەوەی کە کۆمپانیایەکە مەکینە یاخود بڵێن ئامێرێکی کارەبایی بی یان سیارەیەک بیت بە گوێرەی تەڵەب دروستی کردبی یاخود بە شێوەیەکی شاز دروستی کردبی تایبەت بی ئەوە ئەو کاتەی جۆب کۆستینگ سیستەم تەطبیق دەکا یان وەکو ئەوەی مقاولێک کۆمپانیای مقاولین هەیە کە هەڵدەستی بە دروستکردنی خانی بەڵام بە گوێرەی تەڵەبی کەستەمەرەکە. کەچی پرۆسس کۆستینگەکە گوتمان ئەو جۆرە کۆمپانیە بە شێوەیەکی زۆر و هەمووش بێک دەچن بەرهەمەکانیان بەوەی جیا دەکرێت کە هەموو بێک دەچن و هەروەها بۆ نمونەوەکو چێ دەڵێ کۆمپانیا دروستکردنی خواردەمەنیەکان یان کمیکەڵ لەوانێت دەرمان بی لەوانەیە دەرمانی خاوێنکردنەوە بی هەر شتێک بیت کە بە شێوەیەکی زۆر دروست بکرێ و بێک بچێ ئەوە دەتا ئەو کۆمپانیەکەوە تەطبیقی پرۆسسی costing system دەکا. Process costing system has a single direct cost, direct material. یەک ئەوەی کە خۆ خاڵی کە زۆر گرینگە لە بۆ جیاکردنەوەی لە جۆب کۆستینگ سیستەم ئەوەیە دەڵێ پرۆسس کۆستینگ یەک single direct کۆستی هەیە. single direct کۆستی هەیە ئەویش چیە تەنها direct materialە. لەوانەیە بپرسن ئەدی direct labor چی لێ هات طبعا direct laborەکە دەمج دەکرێت لەگەڵ factory overhead کە ناوی دەبین بە conversion cost یعنی یەک direct کۆستی هەیە و یەک indirect کۆستی هەیە ئەویش conversion کۆستی پێ ناو دەبن. conversion cost چییە؟ ئەگەر لە بیرتان لە مەرحەلە سێ خوێندیتمان conversion cost واتە کولفەی تەحویلی پێک دێ لە direct labor لەگەڵ factory overhead. يعني conversion costs are all manufacturing costs other than direct material costs include direct labor, manufacturing labor, energy, plant depreciation and so on. يعني conversion cost بریتە لەو کولفەی کەوا هەموو کولفە سناعیەکان لە خۆی دەگرێت جگە لە direct material. هەموو کولفە سناعیەکان لە خۆی دەگرێتەوە هەموو کولفە سناعیەکان دەچتە زمنی conversion cost جگە لە direct material. ئەوی دەرینە ئەوی دیکە هەمووی ماباقی کۆستەکان هەموو دەچتە زمنی conversion cost حتا direct laborش دەستە زمنی conversion cost. Direct material added at the beginning of the assembly process, conversion cost evenly assembled. ما بەستی چیەوە؟ دەڵێ عادەتەن direct material ئەگە بچینەوە سەر هێلکارێکی خۆمان direct material عادەتەن لە بیدایەتی پرۆسەی ئینتاجەکە داخل دەکرێت. تمام؟ کەچی conversion costەکە نا لەوانەیە لە بیدایەتی ڕادەست پێ دەکات تاکو بەرهەمەکە کۆتای دێ conversion کۆستەکەمان هەر بەردەوامە. يعني ناو بناو ها داخل يعني هلا ناو بروسكية دائما لقلتي كتشي بس دايركت ماتريال كان تنها لبداية بروسكة داخلي ناو بروسكة دكريتو يعني بلين لو أنا يكجا داخل بكريو تاو إيدي إشي لسدكا conversion كوستكا كل في تحويلي بدلن لو كاتي كما دايركت ماتريال من داخلي بروسكة كرت أو جا conversion كوست إيش دكا لسريو حتى برهمكت كوتاي بده دروس دەبی یاخود بڵێن تەواو دەبی و تەحویل دەبی لە بۆ بەشێکی دیکە. ئەوەش بەنسبەت ئەو سلایدە. ئێستا بین باس لە هەندێک کەیس بکەین. For process costing there will be 3 cases. لێرە process costing سێ جۆرە حالەتی هەیە سێ کەیسی جیاوازی هەیە یعنی سوالە حیسابیەکانی process costing
سێ جۆرە یان ئەوەی لە حالەتی یەکەمە یان دووەم یان سێمە بزانین چ جیاوازی هەیە و چی ئەمە بەستی لە case. The first case, process costing with zero beginning and zero ending work in process. That's all units are started and fully completed within the counting period. This case presents the most basic concepts of process costing and illustrates the feature of averaging of costs. Case یەکەم بەوەی دەناسین کەوا beginning inventory مان لەگەڵ ending inventory work in process کەمان زیرۆیە سفرە ئاگادار بن نیتمان beginning و ending inventory مان نییە هەردووکیان سفرە بۆ نمونە ئەگە بێت و بەهێلکاری لۆتان ڕوون کەمەوە کەیسی یەکەم بۆ نمونە first case چ دەڵێتن دەڵێ ئەگەر بێت و ئەمن ئەوە دیپارتمنتێکە هەرچ دیپارتمنتێک بی کێشە نییە تەمام هەرچ دیپارتمنتێک بی ئەو دیپارتمنتە لە بیدایەتی ساڵ بۆ نمونە دەستی پێکردێ بە 2000 unit started with 2000 units بە 2000 units دەستی پێکردێ طبعاً beginning inventory مان beginning inventory of work in process زیرۆیە زیرۆ unit نیتمان تمام کەواتە بە چەند ئەمە ئیش لەسەر چەند unit دەکەین ئێستا تەنها ئیش لەسەر ئەو 2000 unitە دەکەین لە کۆتایی فترەکەمان دەبینین بە 2000 دەستمان پێ کرد و بە 2000ش کۆتاییمان پێهێنانی هەر 2000ەکەمان تەواو کرد unit completed and transferred وازەها یعنی بە 2000 دەستمان پێ کرد و بە 2000ش کۆتاییمان پێهێنا ئەوە پێی دەڵێن input ئێرانە ئەوەش پێی دەڵێن output وازە یعنی لێرە ئەمە ending work in process مان زیرۆیە زیرۆ یونتە تمام هیچمان لە دەست نەمایە تەنها بە 2000 دەستمان پێ کردووە بە 2000ش کۆتاییمان هیچ لە ناو پرۆسەکەمان نەما ئەوە پێی دەڵێن کەیسی یەکەم ئەوە بەوەی جیا دەکرێت کە beginning و ending مان سفرە نیتمان کەیسی دووەم طبعاً کەیسی یەکەم بە ئاسانترین و بە سمپڵترین کەیس دادنە لەبەرەوەی هیچ کێشەیەکمان نییە و زۆر ئاسانە کەیسی دووەم دەڵێ process costing with zero beginning work in process inventory but some ending work in process inventory. That's some units of started during the accounting period are incompleted at the end of the period. This case introduce the concept of equivalent unit. کەیسی دووەم دەڵێتن کەیسی دووەم دەڵێ beginning مان زیرۆیە نیتمان بەڵام لە ending لە کۆتایی هەندێک بەرهەم دەمینێتەوە لە پرۆسە ئینتاج ending مان هەیە یعنی beginning زیرۆیە ending مان کەمەک دەمینێتەوە لەو حالەتە چی لێدێ ئەگە بکەینە هێلکاری بۆ نمونە ئەوە هەر دیپارتمنتێک بی کێشەمان نییە ئەگەر ستارتمان کرده بیت بە 2000 unit ئەوە ئینپوتە تمام و بۆ نمونە لە کۆتایی بڵێن 300 unit مایتەوە incompleted یعنی تەواو نەبووە لەو 300 1700 مان تەواو بووە یعنی لەو 2000 ببورن لەو 2000 1700 مان تەواو کردیە بەڵام 300 مان مایتەوە ئەو 1700 complete بووە completed and transferred تمام
ئەو 300,000 دەبتە چی پێ دەڵێن؟ پێی دەڵێن ending work in process inventory. کۆی هەردووکیان دەبی بکاتە 2000 دەبی هەردوو تەرەفت یەکسان ئەو وەکو بڵێ میزان تەرازوویەکە دەبی ئەو لایەت یەکسانبی لەگە ئەو لایە ئاگدار بن دەبی چێکی ئەوە بکەن دائیمەن لێرە beginningت زیرۆیە work in process 0 unita یعنی کەیسی دووەم بۆ جیا دەکرێتەوە کە beginningت زیرۆیە بەڵام endingت هەیە شتەکە دەمینێتەوە کەیسی سێیەم چ دەڵێ؟ بەس پێشوێ بچینە سەر کەیسی سێیەم دەڵێ لە کەیسی دووەمەوە شتێک هەیە وەچ بڵێن مستەڵەحێکی نوێ دێتە ناو مەوزوع ئەویش پێی دەڵێن equivalent unit. equivalent unit چییە؟ ئێستا باسی دەکەین بەس لە بیری مەکەن لە کەیسی دووەم و سێیەم equivalent unit پێویستە بدۆزنەوە. ئێستا لە سلایدی پاشوێ باسی دەکەم. کەیسی سێیەم دەڵێ process costing with both beginning and some ending work in process inventory. لە کەیسی سێیەم هەم beginningت هەیە هەم endingت هەیە. This case added more complexity and illustrates the effect of weighted average and first in first out وهروها لێرە دەبی ئەوە شەبی FIFO LIFO و FIFO مان هەیە. ئیزافە بکەین. طبعا لە کەیسی سێیەم بە کەیسێکی زۆر معقەد دادەنرێ لۆ لەبەرەوەی بیگنینگیشمان هەیە لەگەڵ ئێندینگیشمان هەیە و هەروەها کاتێک ئەمە تەطبیقی کەیسی سێیەم دەکەین ینی حەلی کەیسی سێیەم دەکەین مەوزوعی طریقەی ئەوەش دێ weighted average و LIFO و FIFO ئەوانەش تەطبیق دەکەین ینی ئەو سێ سیستەمەش دێتە مەوزوع لۆ لەبەرەوەی مەوزوعی بیگنینگ و ئێندینگ دێت ینی هەیتمان لە کاتی بیگنینگ و ئێندینگیش دەبی بزانی کامە سیستەم بەکاری کامە یەکەم بەرهەم داخلی پرۆسە ئینتاج دەکەی و کامە کۆتایی پێدەینی یعنی هەندێک معقەدە کەیسی سێیەم کەیسێکی معقەد دادەنرێ زەحمەت و ئاڵۆز دادەنرێ بەڵام لەگەڵ ئەوەش مانای وە نییە کە ممکن نەبی حەلکردنی ئینشاءالله لەلاتان ئاسان دەبی پراکتیس دەکەین لەسەری ئینشاءالله. مهم ئەوەیە بزانن ئەمە سێ جۆرە کەیسمان هەیە ئاسانترینیان کەیسی یەکەمە ئاڵۆزترینیان کەیسی سێمە و کەیسی دووەمیش ینی لە ناوەندەیە کێشەی نییە. لەبەوەی ئەمە حەلی ئەو مۆزوعانە ینی لەکنمان ئاسانبی ئەو کەیسانە چەند ستێپێک دادەنین لەبەوەی حەلکردنی پرسیار لەلاتان ئاسان بیت وا باشە تەطبیقی ئەو ستێپانە بکەن ئەگە تەطبیقی ئەو ستێپانە بکەنەنگۆ تووشی کێشە و هەڵە نایەن هیچ خاڵێک لەبیر ناکەن. For the case 2 and case 3, second case or third case, there will be 5 steps that should be applied. 5 ستێپمان هەیە 5 هەنگاو هەیە پێویستە ئەمە تەطبیقی بکەین. هەنگاوی یەکەم the first step summarize the flow of physical units of output. This step shows the movement of input and output. Where did the units come from and where did the units go out? لێرە لێکەم ستێپ ئەتوو تەرکیز لەسەر یونت دەکەی چەند یونت داخلی پرۆسە ئینتاج بووە یاخود بڵێن چەند یونت لە ناو پرۆسە ئینتاجە و چەند یونتت تەواو کردێ لە کۆتایی فترەی مالیەکەت. ئەگەر تەماشای ئەو معادلەیە بکەن لە دوو تەرەف پێکاتیە لە دوو لا پێکاتێ دەبی ئەو دوو لایەت یەکسانبی. لای یەکەم لای دەستە چەپ دەڵێن beginning inventory مان هەیە هەموو کاتێک beginning inventory مان هەیە ئەگەر هەبیانی بۆ نمونە زائد دەکەی لەگەڵ ئەو یونتەی کە لەو فترەی دەست پێکردی ئیش لەسەرکەی started unit during the period. ئەو دوێی دەبی کۆ بکەینەوە 20,000 زائدەن 92,000 بکەین دەکات 112,000 units. تمام؟ لە کۆتایی فترەی مالی لەو 112,000 دەبی تەئەکیدکەی چەندت تەواو کردیە چەندت مایتەوە لە پرۆسە. لەو 112,000 96,000 تەواو بووە completed units during the period. 96,000
زائدا ending inventory چەند مایتەوە لەو 112,000 16,000 یونتت مایتەوە کەواتە دەبی ئەو دوو تەرەفە ئەو دوو ڕقەمەش کۆ بکەینەوە دەبی بکاتە 112,000 دەبی ئەو دوو لایەت یەکسانبی ئەگەر یەکسان نەبووی کەواتە کێشەیەک هەیە یعنی هەندێک وحدەت لێ بزر بووە ئەو معنایە دەدات نابێ شتە ڕووبدە دەبی یەکسانبی هەردوو لات ستێپی دووەم چ دەڵێ compute output in term of equivalent unit دێنە سەر مۆزوعی equivalent unit چییە is simple the number of physical units multiplied by the estimated percentage completed that an average units inventory is with the respect to the individual records. The notion of equivalent as a measure of output, it allows us to compare units that were completed with units that were still in process. Equivalent units أما physical unit man هي أو physical unitاني كوا تواو نبوي نبلين جاراني نسبيك دكين أو نسبي بيدالين نسبي بيجبيني كراو يعني أخذ بلين توقع كراو مثلا أو ينتي كمايتو لبروسي إنتاج أما توقع إلي دكين دلين صدا بنجاي تواوبوا ياخذ بلين أو وحدي كمايتو لبروسي إنتاج دلين صدا شيستي تواوبوا أها نسبيك دلين طبعا أو نسبيش تخميننا يعني توقع لي كراوة شرنية بالضبط صدا شيزبي بلام أتو توقع دكي دلي والله أو بروسي أو موادي كلا بروسي إنتاج مايتو صدا شيستي تواوبوا أو جليرة أو نسبة خوي لبرسيارة كان داداتي زحمت نية دوزينة وكي كاتي كدرشي دوزي وجاران دكي بناو equivalent unit ناويان دبي طبعا الأثناء حل كرديني برسيار للاتان واضح تردبي أو نقطة these two steps are focused on the units without any attention to the cost أجا ملاحظة بكان حتى استا كباسي أو ستيبانم كرد ستيبي يكم وستيبي دوام تنها باسي يونتم كرد هيج باسي كوستم نكرديا واضحة تنها تركيزم لسر يونت كرديا زور تركيز لسر ويدا كين تان يونت داخلي بروسة بواو تان يونت ليدر يعني لبروسكات توابو تحويلت كرديا بس تركيز ما لسر يونت كرد لا ستيبي يكم ستيبي دوام ستيبي سيام وتارم وبنزام دينا سر كوست compute cost per equivalent unit كاتك equivalent unit كد دي توا دي كوستكاني دبينيوا لا ستيبي سيام لا ستيبي تارم summarize total cost to account for دي total cost دبينيوا بيشوي بروسكا إنتاج بو يعني إنتاج تاو بيأتو دي بينيو يعني دي دوزيو دلي أمن دبي أو total cost بلا كوتايدا تمام لستيبي بينجام assign total cost to unit completed and units in ending work in process ليرة لا خطوة بينجمو كوتاي أتو هالدستي بدوزينوي total cost لبو أو ينتي كوا توابوا وتحويلة كرديا ولا بو أو ينتي كوا هشتان لبروسي إنتاج معه طبعا أو دوي كودا كينوا دبي أو دربجتوا طبعا هشتان لكنتان رنجا واضح نبي وستيبانا بلام لقال حال كردني مثال للاتان أسان دبي استبين مثالك حل بكين لسر كيسية كم The following cost of production summary illustrates this procedure بين حالي أو بسيارة بكين materials $50,000 labor 75,000 factory overhead $5,000 total cost of production 106,000 unit output of the period 10,000 يونتا أوانا كوستن total cost كمان صدو أو كوما كرتو 106,000 أو total cost معنا أواش وحدة إنتاج كراوة يونتا 10,000 يونتا find the unit cost for the period unit cost لما دبي يعني cost per unit يكسانا 106,000 كتوتال كوست معنا دابا جماري كوي قشتي أو وحداني كإنتاج كراوة 10,000 يونت يكسانا $4 0 سنت تمام
أو كيشيك نبو أوش بلين آسانة أو بالنسبة كيسية كما كيسية كم لبروي بيدلين زور سادة وساكارة آسانة دوزينوي بشي وازش كمثالش كمان هي حليب كين دلي on January 1st of January 2017 there was no beginning دەبی ئەنگۆ لێرە بخۆتان بزان کەیسی یەکە یان کەیسی دووە لە سوال پێ نالێەوە کەیسی یەکەمە یان کەیسی دووەمە یان سێەمە دەبی خۆت تەحلیلی بکەی کو تەحلیل لێ دەکەی ئاگداری بیگنینگ و ئێندینگەکان بە دەلێ there was no beginning inventory of DJ19 units ئەوە نەوعە پرۆدەکتێکە in the assembly department لە department assembly during January لخلال مانگی یەک global defense شەریکەی global defense started completed and transferred out to the testing department 400 unit دەلێ کۆمپانیای global defense دەستی پێ کردیە و تەواوی کردیە و تەحویلی کردیە لە بۆ دیپارتمنتێک کە بە ناوی testing department چەند unit 400 units تمام direct material costs added during the January دەلێ direct materialەکەی داخل کردیە داخلی پرۆسەکەی کردیە بای $23,000 conversion کۆستەکەشی $24,000 direct materialەکەی 32,000 ئەولیکە 24,000 ئێستا بزای مطلوبی سوالەکە چیە دەلێ summarize the flow of physical units of output دووەمیان فلۆیەکەی پێشامدا flow of physical unit یعنی پێشام بدە چەند داخل بوو چەند تەواو بووە چەند یونیت داخلی پرۆسە ئینتاج کرد چەند یونیت تەواو کردیە تەحویلی پرۆسەیشت کردیە find total assembly department cost which was added during January total cost assembly department بدۆزەوە پاشان cost per unitەکەشم لۆ بدۆزەوە یعنی ئەگە تەماشای ڕسمی ئەو پرسیارە بکەم ئەوە assembly departmentە تمام ئەوەشیان testing departmentە لێرە دەلێ ئەو کۆمپانیایە بە 400 unit دەستی پێ کردیە و تەواوی کردیە ترانسفێری کردیە و هەروەها زیرۆ بیگنینگە process beginning work in process inventory تمام ئێستا بین حەلی بکەین لە بۆ مەطلوبی یەکەم دەلێن physical units for January 2017 working process man here beginning working process beginning work in process inventory نيتمان 0 يونتا تمام زباوي عندك دور بيخينوا بال ليتان تيكل نبي لقى اوي beginning inventory كمان 0 يونتا started during January 400 يونتا و ئەوە هەردووکیان کۆ بکەینەوە دەلێن 400 units to account for یعنی لە کۆتایی دەبی ئەوەمان بەدەست ینی عینەن ئەو مەبلەغەمان بەدەست بکەوتەوە عینەن ینی ئەو یونتە تەمام پاشان completed ئەوە داخلی پرۆسەکە بووە کاتێک کە تەوا دەبی completed and transferred
during January 400 يونتا. تمام. و ending work in process كمان ending working process مان زیرو هیچ نەماوە لە پرۆسی ئینتاج هەمومان ئینتاج کرد بە 400 دەستمان پێ کرد بە 400 کۆتاییمان پێینا. ئێستا ئەوانە هەردوو لای یەکسانە کەواتە هیچ کێشەیەکمان نییە و بە تەواوی ڕۆی هیچ وەحدەیەکمان لێ بزر نەبووە. ئەوە پێی دەڵێن physical unit the flow of physical unit. ئەوە پێی دەڵێن the flow of physical unit. پێشان دەدە یونتەکان کو بەڕێوە دەڕوە. ئێستا بینە مەطلوبی دووەم total costi لەمەویستە. total cost for January 2017 direct material مان هەیە cost added داخل مان کردێ during January $32,000 بوو. conversion cost $24,000. هەردووکیان کۆیان بکەینەوە دەکە $56,000. ئەوە پێی دەڵێن total cost of assembly department. تمام. ئەوە total. ئێستا بینە مەطلوبی سێیەم unit cost during January direct material بە دوو شێوە دەتان بیدۆزنەوە. یەک شێوازی یەکەم دەڵێن direct material cost $32,000 دابش 400 یونتی بکەن یەکسانە $80. ئەوی دیکەیان conversion cost $24,000 دابش 400 یونت دەکا $6. هەردووکیان کۆ بکەین و دەکا $140. ئەوە پێی دەڵێن cost per unit of assembly department. شێوازی دووەم ئەو بەسیترە دەتان بڵێن cost per unit یەکسانە $56,000 total کۆستەکەمانە ئەوەتە کە دیتمانەوە $56,000 دابەشی 400 یونتیکەن ئەوە دۆلار ئەوە یونتە دەکا $140 بۆ شێوەیەش دەتان بدۆزنەوە. ئینشاڵڵا لەکنتان ئاسان بوو بی و لە بیری مەکان پرسیارەکانتان بنووسن ئەو خاڵانی کە تێنەگەشتینە تاکو لە قاعە مناقەشەی لەسەر بکەین. زۆر سوپاسان دەکەم. هەر ساغ بن هەر سەلامەت بن. خواتان لەگەڵ.